لە چوارچێوەی ئامادەکارییەکان بۆ کۆنگرەی چوارەمی کۆمەڵی ئیسلامی کوردستان، لێژنەی باڵای ئامادەکاری کۆنگرە لە قەزای سۆران قۆناغی دووەمی کۆنفرانسە ناوچەییەکانی بەڕێوەبرد بۆ هەڵبژاردنی بەرپرسی مەڵبەند و ئەندامانی کۆنگرە و گفتوگۆکردن لەسەر ڕەشنووسی پەیڕەوی ناوخۆی کۆمەڵی ئیسلامی. بە ناوی خوای گەورە میهرەبان وەکو لیژنەی باڵا ئەمڕۆ کۆنفرانسی مەڵبەندی هەشتی سۆرانمان بەڕێوە برد. دیارە بەرنامەکانی کۆنفرانس بەم شێوەیەیە بڕیارە کە لە هەموو کۆنفرانسێکی سنووری هەر مەڵبەندێکدا بەرپرسی مەڵبەند هەڵببژێردرێت کە دەبێتە ئەندامی سەرکردایەتی بۆ چوار خولی داهاتوو و کاروباری مەڵبەندەکە بەڕێوە دەبێت لەگەڵ مناقەشەی چڕ و گەرموگوڕی ڕەشنووسی پەیڕەوی ناوخۆی کۆمەڵی ئیسلامی کە بۆ کۆنگرە ئامادە دەکرێت کە گروپەکان مناقەشەی چاکیان لەسەری کرد و ڕاسپاردەی باشیان داوە بۆ لیژنەی باڵا کە لە کۆنگرەدا قسەی لەسەر بکرێت پاشان ئەندامانی کۆنگرە لەسەر هەموو ئاستەکان بە بازنەی جیاواز و بە ڕێژەی جیاواز هەڵبژێردرا. دیارە ئەمڕۆ کۆنفرانسی مەڵبەندی هەشتی سۆران بوو. خۆشبەختانە ئەم کۆنفرانسە لە کەشوهەوایەکی ئارامدا سەرکەوتوانە بەڕێوەچوو. لێرەوە بە پێویستی ئەزانم سوپاسی برای بەڕێزم کە مامۆستا مەڕوان کە مەسوەتی گرتە دەست بۆ چوار ساڵی ئایندە من سوپاسی ئەکەم هیوای سەرکەوتنی بۆ ئەخوازم خوا جزای داتەوە زۆر سوپاسی هەموو ئەندامانی کۆنفرانس ئەکەم کە بە شێوەیەکی گەرم و گوڕ بەشدار بوون لەم کۆنفرانسە توانیان لە کەشوهەوایەکی ئارامدا تەواو ڕێی خۆیان بڵێن و کۆنفرانسی خۆیان بەڕێوە بەرن من سوپاسی هەموو ئەندامانی سنووری مەڵبەند ئەکەم کە لە چوار ساڵی ڕابردوو هاوکارم بوون کە بە قسەیش بەشداریان کردبێت من لێرەوە سوپاسیان ئەکەم و هیوای سەرکەوتنیان بۆ ئەخوازم، هیوادارم کە کۆنگرەی چوار ببێتە کۆنگرەی بەرەوپێشچوونی کۆمەڵی ئیسلامی. لە کۆنفرانسەکەدا گفتوگۆیەکی چڕ و پڕ لەلایەن ئەندامانەوە لەسەر ڕەشنووسی پەیڕەوی ناوخۆی کۆمەڵی ئیسلامی کوردستان کرا و بەسەر چەند گرووپێک دابەش کران. هەر لە کۆنفرانسەکەشدا ئەندامانی کۆنگرەی چواری کۆمەڵی ئیسلامی لە سنووری مەڵبەندی سۆران هەڵبژێردران. هاوکات بە زۆرینەی دەنگی ئەندامانی کۆنفرانس، مامۆستا مەڕوان گەڵاڵی متمانەی ئەندامانی کۆنفرانسی بۆ بەرپرسی مەڵبەندی سۆرانی کۆمەڵی ئیسلامی وەرگرت. بەڵێ بسم اللە الرحمن الرحیم دیارە ئەمڕۆ کۆنفرانسی مەڵبەندی هەشتی سۆران بوو و لەو کۆنفرانسە بەرپرسی مەڵبەند دیاری کرا و نوێنەری مەڵبەند دیاری کران بۆ کۆنگرەی چوارەمی کۆمەڵی ئیسلامی و خۆشبەختانە بە سەرکەوتووی کۆنفرانسەکە بەڕێوەچوو و خوازیاریشم لە داهاتوودا هەم کاری مەڵبەندەکان ئیهتیمام و گرنگی زیاتریان پێ بدرێتن چونکە بەڕاستی ئەتوانم بڵێم باری قوڕس لەسەر شانی مەسولی مەڵبەندەکانە لەسەر شانی مەڵبەندەکانە و مەڵبەندەکانن زیاتر دەتوانن کە کاری کۆمەڵی ئیسلامی بەرەو پێش ببەن و نوێنەرایەتی کۆمەڵی ئیسلامی بکەن. ئەندامانی کۆمەڵی ئیسلامی کوردستان دڵیان بە داهاتووی کۆمەڵی ئیسلامییەوە خۆشە و ئومێدەوارن کۆنگرەی چوار کۆمەڵی ئیسلامی زیاتر بەرەو پێش بەرێت و خۆشیان پشتیوانی تەواوی کۆمەڵن. کۆمەڵی ئیسلامی کوردستان لە ڕابروودا حزبێک بە پڕ لە شانازی بووە و هیوادارین لە کۆنگرەی چوارەمی ئەمجارەشدا بتوانێ پەیڕەو و پرۆگرامێکی تۆکمە دابڕێژێ بکە تعبیر لە چوار ساڵی داهاتوو بکە چونکە لەو قۆناغیدا ئێمە پێویستمان بە کەسانێکی دەستپاکە و ئەمینە بتوانێ لەگەڵ ئەو بارودۆخەی ئێستا دێتە کوردستانی بەڕێوە بچی. کۆنفرانسە ناوچەییەکان دووەم قۆناغی بەرەو کۆنگرەیە و تیایدا ئەندامانی کۆنگرە هەڵدەبژێردرێن و دوای تەواوبوونی کۆنفرانسە ناوچەییەکانیش لە کات و ساتێکی دیاریکراو کۆنگرەی چوارەمی کۆمەڵی ئیسلامی کوردستان بەڕێوەدەچێت. ئازاد ئۆمەراوەی کەناڵی ئاسمانی پەیام، قەزای سۆران.